کاک دکتۆر کێشەکەی من ئەنی باسی خیانەتە لەوە چێ زۆر کەس تووشی ئەو حاڵەتە بوو بێت ئەم مێردەی من یعنی ئەمە ئیشی یەکەم جاری نییە خیانەتم لێکا چەند جاری تر خیانەتی لێ کردوم و من لێی خۆش بووم چونکە وەعدیا بوو یعنی دووبارەی نەکاتەوانێ بەس هەر یعنی چۆتەوانێ سەر ئەو حاڵەتە یعنی من ئێستا سوورم لەسەر قسەکەم دوو ڕێگە یان ئەوە تا بێ من تەڵاق بایانە بێ ماڵەکە جێ بێڵێت و مەسرەفی مناڵەکان کە چکو من یعنی هیچ سیقەم بەو نەماوە چەند جار وەعدی بە من ناوە و یعنی تر جێبەجێی نەکردووە لێشی خۆش نابم چونکم چەند کەڕەت لێی خۆش بوومە ئەو هەر چۆتەوە سەر ئەو ڕێچکە یعنی وازی لێ نەهێناوە. یعنی شایەنی لێخۆشبوون نییە شایەنی لێخۆشبوون نییە ئەو. فەرموو کاک قادر. کاک دکتۆر من ئەڵێم هەڵە بووم و دان بۆیانم کە هەڵەم و ناژڵێم هەڵە نەبووم بەڵام هەمووان ئەزانن ئەوەی کە هەڵە ئەکات مرۆڤە تەنیا خوای گەورە هەڵە ناکا من هەڵەیەکم کردووە و پەشیمانم لێی و چەند جاریش خۆی ئاگادارە قورعانم بۆ خواردووە وتومە سوێن بەو قورعانە جارێکی کە دووبارەی ناکەمەوە ئێستەش جارێکی کە سوێنی بۆ ئەخۆمەوە دووبارەی ناکەمەوە تەنیا لەبەرەوەی لەم بەڵایە ڕزگارم بێ. مەبەستی خراپت نەبووە لە نامەکانا. دڵنیابە کاک دکتۆر خۆ من تۆڵەی هیچ پێشتر مەبەستم نەبووە. خۆ من پێشتر بۆ جەنابیشتم باس کرد بەڵێ. ئەوە سێیەم جارە کە. دەزانم تۆ کە نامەکانت ناردووە من نامەکانم لا هەیە ئەڵێی وەڵایی ئەو نامانە هیچ مەبەستێکی خراپم نەبوو ئەڵێ مەبەستی خراپم نەبوو کاک خاتە. دکتۆر من خۆم نامەکانم بۆ ناردوو یەعنی مەبەستی خراپی چی نەبوو یەعنی هەموو پیاوێک ئەتوانێ لەگەڵ ژنی خەڵکا ئەو قسانە بکا وەڵا ئەو نامانە هی ئەوە نییە بۆ. یان لەگەڵ خێزانی خۆی یان ژنی بێگانە من ڕاستە. بە تەنها لۆمەی ئەم ناکەم یەعنی ئەو ئافرەتانەش کە هاوسەریان هەیە ئێشتا لە ژێرەوە چن خیانەت لە مێردەکانیان ئەکەن یەعنی من چەند جار یەعنی ئاگادارم کردوەتەوە لێشی خۆش بووم بەس یەعنی ئەم شتێکی وای نەیاوە بە من من قەناعەتی پێ بکەم یا با باسێکە بۆ بگێڕمەوە لۆ چێ یعنی شتەکە ئێستا بڵێن بەسەری هەن هاتووە یعنی هەنێک کەس باوەڕ نەکا من بەسەر خۆم هاتووە ئەم دواجار پەیوەندی دانابوو لەگەڵ ڕەفیقەکەی خۆمە یعنی من لە دوو لاوە برینار بووم ئەم هەم هاوسەرەکەم یعنی خیانەتی لێکردوم هەم ڕەفیقەکەشم کە وەک خوشکم مابوو یعنی چەند جار هاوکاریم کردو یارمەتیم ماوە یعنی من خەریکە شێتە بم تۆ ڕەفیقی خۆ بێت یعنی حەز حەز لە کەسێ بکە کە وەک خوشکی خێزانەکەی وابووە. کەسێ نەدۆزیەوە ڕەفیقەکەی خۆی نەبێ بەقوربان. کاک دکتۆر گیان من ئێستەش پێیەڵێم هەڵە بووم با ئەو بە گەورەیی خۆی بەس ئەم جارە بمبورێ بەس ئەم جارە بمبورێ بەڵێنی پێیەم ئەمە دووبارە نابێتەوە تەنیا لەبەر خاتری چی لەبەر خاتری ئەو مناڵانە با بە هەڵەش لە من تێنەگەن ئەوانیش بە نەوعێکی تر نەزان و بە هەڵە لە من تێنەگەن. کاک دکتۆر گیان هەڵەی چیە یانی ئەو خۆشی باش ئەزانێت چەند جار ئەم خیانەتەی کردووە یان یعنی چەنها بەڵگە هەیە ئەگەر باوک بوای ئەم بۆ مناڵەکانی باش بوایە وا خیانەتی لە ئێمە ناکرد باش ئەگەر من بوومایە خیانەتم لێ بکردایە یعنی ئەو چیە کرد ئەو قبوڵێ کرد کاک دکتۆر ژیان. ڕاستەکە خۆ بخەرە شوێنی ئەو ئەو. ئەخ کاک دکتۆر ژیان ژن جیایە و پیاو جیایە تۆ ئەبێ خۆ حسابی ئەوە بکەی. یانی لە چیا جیاوازن یانی بۆچی جیاوازن ئەڵێ ژن و پیاو جیاوازە لە یانی چیا پیاو جیاوازە؟ خیانەت بکا ئیعتیادیە؟ یەعنی لە چیا جیاوازە یەعنی چی ژن بیکا و چی پیاو بیکا ئەو هەر خیانەتە بۆ یەعنی ئافرەت یەعنی ژن بەشەر نیە یەعنی هەست و سۆز و کەرامەتی نیە ئەخر ئەم ئەم قسانە ئەکات. ئەخر ئەو بەردەوام وا بە غەڵەت لێم تێگا من مەبەستم ئەوە نییە یانی مەبەستم ئەوەی ئەڵێم ژن و پیاو جیاوازیەکەیان لەوەیە من نەنکم بە ڕەحمەت بێ زۆر جار قسەیەکی بۆ باسە کردم ئەیوت ئەگەر کوڕەکانمان شەوێک تا بەیانی لەبەر درگا بخەون هیچ کێشەیەکی نییە، بەڵام ئەگەر یەکێک لە کچەکانمان لەبەر درگا بمێنێتەوە ئەمە بەڵایەکی گەورەیە بەسەرمان، یانی مەبەستم ئا لەوەیە کە ئەڵێم جیایە لەو بابەتە، یانی خۆ مەبەستم ئەوە نییە کە بڵێم ئەمە جیاوازییە لە ڕەگەزا و نا ئەمە ئەو ژنە و ئەبێ شتێکی تر بێ من پیاوم ئەبێ شتێ نا مەبەستم لەوە نییە یانی ئەڵێم ئەو جیاوازییەکەمان لەوەیە. یەعنی ئەم باسی چی کۆمەڵگێکە کاک دکتۆر گیان یەعنی خوای گەورە جیاوازی ناکات لە زینای ژن و پیاوە یەعنی هەردووکیان وەکو یەک تاوانبارن ئاخر ئەم ئەمە بیرکردنەوەیەکەیەتی ئێمە بۆیە حاڵمان گەشتووە بەم ڕۆژە. فعلا کەسێک ژن بی و پیاو بی خیانەت بکا. یاسای خوا عەدالەتی کاک. تیا وەکو یەک سەیریان ئەکا. کاک دکتۆر بۆ خاتری خوا خۆ من زینام نەکردوە بۆ خاتری اللە. نا نا زینام نەکردوە زینا شەرت و شروتی هەیە نا نا کاک دکتۆر نا خۆ بەس ئەو مەبەستی ئەوەیە خیانەتە خیانەتە ژن نا بیکەوێ نا کاک پیاو دکتۆر بیکا. خۆ من ئەزانی چی ئەمە چیە من تەنیا نامەم گۆڕیوەتەوە لەگەڵ یانی خۆ باشە بەڵا ئەویش ئەگەر تەنیا نامەی بگۆڕیایەوە کاک دکتۆر خۆ من ناڵم نا مۆبایلەکە ببینیایە لەگەڵ پیاوێکە عیلاقەی هەیە. کاک دکتۆر من ناڵم غەڵەت نەبووم ئەڵێم غەڵەتم غەڵەتم تا سەر ئێسقان سەد جار غەڵەتم هەزار جار غەڵەتم بەڵام با ئەو نەیگەیەنێتە ئەو ڕادەی بڵێ من زینام کردوە خۆ من زینام نەکردوە خۆ من تاوانێکی نە گەورەم نەکردوە ئەعنی ئەو ئەتوانێ لە من خۆش بێ لەوەیا.